ڤایرۆسێک پەیدا بووە لە ناو چین و ژاپۆنە ئەڵێن ئەوەندە پیسە ئەیگری لە تەلەفۆنە خوانە خواستە خۆم بیگرم دوعا دەکەم ئەتۆنە شێخ جەلال بۆی وە پارەی پیاو چاکیگا پیڵۆنە بەڵکو یارم بە دوور بێ لە ڤایرۆسی کۆرۆنا هەموو جیان ترساوە سیرکەن لە تەلەڤزۆنە لەمە و بەدوا وریابە بزانم مەسەلە چۆنە بێدەمامەک مەگەڕێ مەچۆرە گەشت و بۆنە فیلەر و تاتۆمەکە لە جوانکاری و ساڵۆنە نانی مەدعەمیش مەخۆ زۆربەیان چێشتی کۆنە سەگ و پشی لە ژڕامەگرە سەگ و پشی لە ژڕامەگرە تا قاز و مراوی سۆنە زوو زوو دەستەکانت شۆ زوو زوو دەستەکانت شۆ مارکێت پڕ لە شامپۆنە لەسەرم دڵسۆزیەشم لەسەرم دڵسۆزیەشم ئێستاکانە لێمۆنە وڵاتان دوژمنم بن هەرچی خاوەن ناتۆنە هیندستان لێم یاخی بێ هیندستان لێم یاخی بێ ئەو ئەمی تاومی سۆنە باوکم بەیچیان نییە باوکم پێشمەرگەی کۆنە باکم بەیچیان نییە باوکم پێشمەرگەی کۆنە کاکە بەختیار بێناسی تۆ ئەو بەندەت پێچۆنە حەزم لە بەندی نوێیە و ڕقم لە بەندی کۆنە حەزم لە بەندی نوێیە و ڕقم لە بەندی کۆنە خۆش بێ مامۆستای کەلیمەی نوێ و تازەگەری چاوتان ماچەکەم گڵی منی کاک بەختیار